هەرێم دانی بەڕێککەوتنی پینە و پەڕۆنا، ئەنجومەنی تەوتینیش هۆشداری بە فەرمانبەران دەدات. ناکۆکی مەسرور بارزانی و نێچیرڤان دەگاتە لوتکە و وتەبێژی حکوومەتی هەرێم میدیای سەرۆکی هەرێم بایکۆت دەکات. وەزیری دەرەوەی ئەمریکا هێرشێکی توند دەکاتە سەر ئەردۆغان و دەڵێت پاڕایتەوە بۆ بینینی ترەمپ. ئەمڕۆ پێشەوا هەورامانی وتەبێژی حکوومەتی هەرێم دانی بەو ڕاستیەدا نا کەوا ڕێککەوتنەکەیان لەگەڵ بەغدا لەبارەی نەوت کاتییە و تەنها تا دوای هەڵبژاردنە. ناوبراو ڕایگەیاند، ڕێککەوتنەکە تەنها بۆ ماوەی سێ مانگە، کە ئەوەش واتای ئەوەیە کەوا کێشەی مووچەی هەرێم بەردەوام دەبێت. ئەنجومەنی پشتیوانی تەوتین لەم بارەیەوە هۆشداری دەداتە فەرمانبەران کە بەو ڕێککەوتنانە هەڵنەخەڵەتێن و کاتییە و دووبارە کێشەی مووچە سەرهەڵدەداتەوە، بۆیە پێویستە لە هەڵبژاردن پشتیوانی پرۆژەی ئەنجومەنی تەوتین بکەن بۆ ئەوەی لە پەرلەمانی عێراق تەوتین جێبەجێ بکرێت و کێشەی مووچە لە بنەڕەتەوە چارەسەر بکرێت نەوەک بەو رێککەوتنە فرتوفێڵانەی دەسەڵات بسپێردرێت. ناکۆکییەکانی نێوان نێچیرڤان بارزانی و مەسرور بارزانی رۆژ لە دوای رۆژ قوڵتر دەبێتەوە، خەریکە دەگاتە لوتکە. ئەمڕۆکە لە کۆنگرەیەکی رۆژنامەوانی لە وەڵامی ئەوەی بۆچی کەناڵی رووداو بەشداری کۆنگرە رۆژنامەوانییەکەی پێشەوا هەورامانی وتەبێژی حکوومەتی نەکردووە، ناوبراو ڕایگەیاند کەوا هەر کەناڵێک زانیارییەکان چەواشە بکات و وەک خۆی نەگوازێتەوە دوور دەخرێتەوە، کە ئەوەش ئاماژەیەکی ڕوونە کە میدیای ڕووداو لەلایەن کابینەکەی مەسرور بارزانی بایکۆت کراوە و دەری دەخات ناکۆکییەکانی ئەو دوو ئامۆزایە ئێستاکە گەیشتۆتە قۆناغێک کە چیتر ناشاردرێتەوە و لە میدیاکانیان دەنگ دەداتەوە. دوای ئەوەی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆک کۆماری تورکیا ڕەخنەی ئەوەی لە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا گرت، نەیتوانیوە کۆتایی بە شەڕی ڕووسیا و ئۆکرانیا و شەڕی غەززە بهێنێت، مارکۆ ڕۆبیۆ وەزیری دەرەوەی ئەمریکا بە تووندی وەڵامی دایەوە و دەڵێت، تۆش یەکێکی لەوانەی خەریکە دەپاڕێیەوە بۆ ئەوەی لەگەڵ ترامپ کۆ ببیەوە و خوا خواتە پێنج خولەک دەرفەتت پێ بدرێت بۆ ئەوەی تەوقەیەکی لەگەڵدا بکەیت. ئەردۆغان کە بۆ بەشداریکردن لە کۆبوونەوەکانی کۆمەڵەی گشتی نەتەوەیەکگرتووەکان لە نیۆرکە ڕۆژی 23 ئەیلولی 2025 لە لێدوانێکدا بە کەناڵی فۆکس نیوزی ڕاگەیاند، ترامپ لە کاتی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردندا بەڵێنی دابوو کۆتایی بە شەڕی ڕووسیا-ئۆکرانیا و شەڕی غەززە بهێنێت، بەڵام کۆتایی بەو شەڕانە نەهات.